اللهم صل على سيدنا. کوی وەزعت کوا، ئەحواڵت کوا، ساعتت کوا؟ بڕەکەین وەرە. دەبینین خەریکی خەیالی. خەیار کەنج پێ ڕادەگاتن. بەخوای چە پاشی مانگەچیتی پێ ڕاکە. دەرێن ئەگە بڕەکەین وتو بێ خراپ نیە. دەرێن خەیار تەمەنی کورتە. حقەت جواب دانا سروشتەکەی بەرە چیە؟ بە چ شەی پێ ڕادەگا؟ ئەگە جێی چاوی بەرێ. جێی چاوی. هەر دەکە چاوی و خزمەت بکری پێ دەکە. خەیار دەرێن زبر و جیقی بدەی باشترە لە کیمیای. بەخوای جا ئەمە و چ کاوێ چ دایتێ ئەتۆ؟ هیچم نەدایت. هیچم دایتێ. نەخێر. دەتوانین بڵێن ئەوە کو دەرێ سەوزەکی سروشتیە. بەرێ. سروشتیە. بەس خەیارت کردە؟ بەس خەیارم کرد. حەوزەی چاشت کردە والله ئەوە ئیوەیە ئەتو دیار نەبی ڕاست سەراسەری لێ بدەی. حەزکەم هەموو دەم هێوەرە وەڵا ئەمن وچی کوردەواری دەرێ هەندە مەلەوانێک چەلەنجیش نیمە. چ خۆنتە قۆر نییە؟ دەزانم ئەوە لۆ ئەوت کردێ لە بۆ ئاودانێ. ئەرێ وەڵا. چت کەت هەیە بێ لە با بڵێن خەیار و بە قورعان جا گاوداری و چێر و خوا دوو سێ چێڵیشم هەنە و سێ چێرت هەنە. ئەرێ وەڵا لۆ مارە. لە خارە مەلاشم پرسی گوتی لێرە زیاتر مەرەقمان چێری ڕەشۆکیە. ئێ جا چیشی دی لێ نیست کە ئەنا مەبەستم یەعنی چێری ئەلبان و سمیتال و ئەوانە. ئەوە لۆمە نابی لەبەرئەوەی ئەوانە سروشتەکەیانی ویە دەبی زستانان جێیانی گەرم بی هاوینان جێی فێنک بی. ڕاستە ئێرەش ساردە. ئەمەش خەرکی مەش بە حەقەت خەرکەکی فەقیر و سادەیە و داهاتەی نیە و مەسروفەی لێ بکا. ڕاستە. و چی دیش ئەمە چ لێ نافرۆشین ئەگەر لەو مارەیە هەندێک شیری لێ بدۆشن و لۆ خواردنی خۆیان و گۆلکەکیش بینیتە پێش و ئەوەندەی پێوە مشغوڵن و ژیانەکەی بەوەی ئەبەنە سەری. ئەگەنا خۆ ئەو داهاتەی نیە برێ یەعنی بژێوی ئیحایلەکی پێ بەڕێوە بچی نەخێر ئەو شتە نیە بەس خەرکەکە لە گوندا ئەبینی ئەرێ فران کەس برا ماریا لە گوندێ لۆ لۆ خو چێرەشە ڕاناگری لۆ وەڵا ڕاستە. ئەوە حەقەتە ڕاستە. ئەگەر نا ئێستا شی مامە لای کاک مختاری دوو سێ چێریان نەخۆ پێ ناژین وەی ڕاستە. بەرا ئەوە مەراقە و پێ ئەو جوورە ئاوەدانیە. ئاوەدانیە کێ نا نا خۆ ئەمە هەمیشە لەبەر حسابەوەی بکە ئێستا کابرا حەساری هەیە یعنی 200 300 چێریا تێ بەخێوەکە لۆی عەیبی نیە کێشەی نیە داهاتیشی هەیە دەسەڵاتیشی هەیە بەرا جەلعانەکەمە هەر یەکی لە گوندی ماوی لە ملی بگری توانای نیە دوو چێرە ئەلبا ئەتو بڕەکەی ترۆرە بەرێ. ئەتو جێب دەبرای خۆ بەرێ. ئەمە لە هەولێر ڕاتنە باڵەکایەتی بەرێ. ئەو هەموو گوندە هەیە لێ دەر ئەمە دێنە ئێرە لەبەر چ ئەو مەنتیقەمە هەڵبژاردە ئێرە زیاتر سیمای گوندی هەیە چێر بەخێوکردنە بەرێ. عەیوان بەخێوکردنە ڕەز و بەرێ. باغە گوند بەو شتانەوە جوانە من هەمیشە لە بەرنامەکان دووبارە دەکەمەوە. بەرنامەکە زۆر جوانە زۆر بەخێر بێن بەس بە تایبەتی گوندی مە مەحال و سنوورەکی گەلە گەلک زۆرن هەیە بە دە گونداش هەندیمیان سنوور نییە ئەگە ئاوڕ بدیەوە هەها گەر وەک لە چییە جا دە و دیویشدا ئەو هەندرێن تاس و سەحامیەی هەموو مەحالیمیە. خارە عارد لێرە با برێن زراحەیە مرکە. دەبێ زراحیشیا هەیە و مرکایچ هەمووی دەغرودانیە ئی ئەوەی نییە ئی ئاوداری هەبی یعنی ئاێ بگرێتە زراحەت و ئەو شتانە نییە بەس وەکو خۆ پێ و غافلاندن ئەمە ئەو شتەیەکە نەگەنا ئەوە هەو نییە ئاوی سروشتی نییە ئاوی ئی دەستە دەستکردە. مەشکە هەژاندن مایە؟ نەمایە. ئی کارەبایە. کارەبا مەبەست کارەباش بێ هەر خۆشە کەمە. کەمە. لەبەرەوەی کەمە پێ وەبەرا ناکەن یعنی مەشکەی بژینن. کابرا لە دوو چێ ماسی دەفرۆشن. نافرۆشن فرۆشنێ چ کاچی کاکم کاک مختار ئەتو ماستی فرۆشی مامەلات فرۆشتیە وڵی جا نەمزانێ دیرە کەس ماستی چ دەکەن دەکەن خێر و پیاوەتی. کوڕە خێر و بەشێ خواردنی خۆشیان ناکات ئەو چێرە نینە تو چی دەشتەی هەولێرێ ئەلمانیاچی 20 کیلۆ شیری لێ وەڵام لەوە لێ ڕا چێری مە کوردەواری 2 کیلۆ شیر کیلۆیەکی هاتێ هەندی بزنەشی باش هەندی بزنەشی چاک لەوەی زیاتر نییە. دەبا وەختن نەگرین خوای گەورە لەشت ساخە. بەخێربێن سەر.